هاوران امرو لەم ڤیدیۆ باسی واکەین چۆن ڤالوی ناو ئەرەی دوو دایمێنشن پرینکین. لە ڤیدیۆی پێشوو باسی ئەوە ماکرد کە چۆن تاریفێکین و چۆن ڤالوی بۆ داخلکەین. هەروەها باسی ئەوەشمان کرد کە چۆن وا لە سازۆشتەکە بکەین بتوانین بە سکانەر بۆی داخلکەین. پێشگەلەوە ئێستاین باسی واکەین کە چۆن بتوانین ڤالوەکەی پرینتکەین. بۆی ڤالوەکەی پرینتکەین ئەیش هەر دەتوانین وەکو ئەرەی وان دایمێنشن ئەتوانین بە فۆر پێس لەبەرەوەی ئەرەی دوو دایمێنشنە لە جاتی یەک فۆر دوو فۆر بەکارەهێنین، فۆرێکیان بۆ ئیندێکسی ڕووەکە و فۆرێکشان بۆ ئیندێکسی کۆڵمەکان. ئەڵێن فۆر ئینتیجەر ئای ئێکسانە بە سفر، چکەون وتمان ئیندێکس لە سفرە دەست پێکا، ئەمەش لە سفرە دەست پێکەین. ئای بچووکتر بێ لە ئەی دۆت لینگس بەم شێوەیە، ئای پلەس پلەس فۆری دووەمیش نووسین فۆر ئینتیجەری جی یەکسانە بە سفر، جی بچووکتر بێ لە ئەی ئیندێکسی ئای، چکە وتمان ئێمە ئەبێ ڤالوی بزانین ڕووەکە چەند کۆڵمی تیایە. دۆت لینگس جی پلەس پلەس بەم شێوە. اینجا ئێستا بۆی ڤالوەکەی پرینتکەین دەتوانین ئێس ئاوت بەکاربێنین، ئەڵێن ئێس ئاوت بەم شێوە. اینجا بۆی شێوەکەی جوان دەرکەوێ ئەتوانم چی بکەم، بنووسم ئەی بەم شێوە بڵێین، دەبڵ کۆدیشنی دەکەم، ئەڵێم ئەی کەوانە زائیدەن ئای زائید دەبڵ کۆدیشن کەوانەکە داخەمەوە، اینجا کانێکی کە بەم شێوەیە زائیدەن جی جا زائیدی کەش بۆ دانێم دەبڵ کۆدیشن کانەکە داخەمەوە، اینجا زائیدی ڤالیو سڵێکەکەین کە ئیش ئەی ئای جی ئەی ئای جی بەم شێوەیە. جا لەرەشە توام یەکسانیەک دانکەم بۆ جوانتەرکی دەرکەوێ. ساگەر ڕەنی کەم بەم شێوە. یەکەم شت چیم لێداوەکە ژمارەی داوای ژمارەی ڕۆکەم لێکە. ئێستا بۆ نمونە چەند ڕۆ بێ؟ بۆ نمونە دوو ڕۆ بێ بەم شێوە. جا ژمارەی کۆڵەمەکان بۆ نمونە سێ بێ بەم شێوە. سا دوو سێ ئەکاتە کەرەتی گەینی کاتە شەش، کاتە بمنە بێ شەش ڤالوی داخڵ کەم، کاتە یەک سێ دوو پێنج بۆ نامامە بکەین بە چوار بەم شێوەیە. ئەمیش حەوت جەڤالەکانی هەمووی بۆ ئاو پرینتکردن، ئەگەر دیقەتیش بن شەش ڤالیۆ. بە مەگەیشتنی کۆتایی ڤیدیۆکای وەدارم سوتا لێ وەرگرت بێ. تا بکاتێکە خواتان لەگەڵ.